بسم الله الرحمن الرحیم وبه نستعین الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. بەڕێزان خۆشەویستان، خۆشحاڵم لە زنجیرەی سێیەم لە تەفسیری سوڕەتی الحشر لە ئایەتی ژمارە 13 تا ئایەتی ژمارە 18 بە خزمەت ئێوەی بەڕێز بگەینەوە. بەشی سێیەم لەو تەفسیری ئەو سوڕەتە پیرۆزە، خوای گەورە سبحانه وتعالی لە پەیوەندی یعنی ئەو چەند ئایەتە پیرۆزە لەگەر ئایەتەکانی پێشوو، لە ئایەتەکانی پێشوو خوای گەورە سبحانه وتعالی وەصفی هەردوو چینی کۆچەران و پشتیوانانی کرد، واتە مهاجیر و ئەنساریەکان لە سەردەمی پێغەمبەری خوا چۆن چۆنی ئەوانە خۆیان یەکلایی کردەوە لە پێناوی خوای گەورە سبحانه وتعالی، چۆن دینی خوای گەورەیان سەرخست و هەروەها بوونە مایەی سەرمەشقی موسڵمانان هەتا ڕۆژی قیامەتێ، و ئێمەش دەبی بە وەفا بین بەرامبەر ئەو هاوەڵانەی کە بەڕاستی بەو شێوەیە قوربانیان دا. لەو چەند ئایەتە پیرۆزانەدا خوای گەورە باسی ڕێز و گەورەیی و شکۆمەندی بڕواداران دەکات، ئیماندار ئەگەر ئیمانداری ڕاستەقینە بی، ئەگەر خۆی لۆ خوا و پێغەمبەر صلی اللە علیه وسلم یەکلا بکاتەوە چ هەیبەتەکی دەبێ، چەند گەورە دەبی، چەند بەڕێز و بەقەدر و بەحورمەت دەبی لەکن خوا و ترس و تۆقینەکی زۆری دەبی لە ناو دڵی بێ باوەڕان. لۆیە خوای گەورە باسی ئەو جۆرە ئیماندارانە دەکا، هەروەکو خوای گەورە سبحانه وتعالی باسی بێ باوەڕان دەکات کاتێک کە دەکەونە داوی شەیتان چەند سوک و ڕسوا دەبن، چەند زەلیل و سەرشۆڕی دنیا و قیامەت دەبن، عاقیبەتیان چۆن دەبێ. یعنی ئەو ئیماندارانەی کەوا خۆیان یەکلا دەکەنەوە، وەلا و بەڕائیەکی تەواویان هەیە، وەلائیان هەیە لە بۆ خوا و مسوڵمانان و ئیمانداران، و بەڕائەت دەکەن لە شەیتان و هەموو سیفەتێکی شەیتانی، ئەوانە لە کن خوای چەند بەڕێز و گەورەن، چەند قەدر و حوڕمەتێکیان هەیە. و ئەو مونافق و دووڕوو کافرانەی کەوا وەلائیان هەیە لۆ شەیتان، بەڕائەت دەکەن لە دینی خوا، خوای گەورە سبحانە و بە دوای شەیتان دەکەون، ئەوانە خوای گەورە لە دنیا و لە قیامەت چۆن سوک و ڕسوایان دەکا. تەوەری دووەم سەبارەت بە مانای وشەکان، وشەی ڕەهبە واتە ترسیان لە دڵدایە، لغد ڕۆژی دوایی، لا یفقهون تێناگەن، ولتنظر بیر بکەنەوە ورد ببنەوە، قرا محصنە چەندین قەڵای قایم، وراء وراء جدور لە پشت و پەنای دیوارەکاندا، بأسهم بینهم کێشە و ناتەباییان لە نێو یەکدا بەهێزە، وقلوبهم شتی دڵەکانیان پەرتەوازە لێک دوورە، وبال امرهم تامی تاڵی و کردارە بەدەکانی خۆیان چەشت. تەوەری سێیەم تەفسیر و مانای ئایەتەکان. خوای گەورە سبحانە وتعالی دەفەرموێ، لأنتم أشد رهبة في صدورهم من اللە ذلک بأنهم قوم لا یفقهون. ئەی ئیمانداران، ئەی موسڵمانان، لأنتم ئێوەی ئیماندار، ئێوەی باوەڕدار بە خوا، بە پێغەمبەری خوا، أشد رهبە واتە ترستان لە ناو دڵی کافرەکان زۆر زۆر زیاترە. وشەی رهبە یەعنی تەرهیب، واتە ترسێک بکاتە ناوەندی دڵ. یعنی ئەها زۆر جاروێ کابرا لە ناو ترسێکی زۆردایە، بەڵام بەسە خۆی ناینی. یعنی جاری وایە کابرا زۆر دەترسێ، یعنی بەسە خۆی ناینی، بەڵام کەلیمەی ڕەهبە تەرهیب وەکو ئەیان دەرن فران کەس بەڕاستی هەیبەتەکی هەیە، یعنی کە دەیبینی یەکەو سەر کابرا سەری چاوی دەیتە خوارێ، دڵی لێ دەدا. یعنی ڕەهبە ئەو ترسەیە تەئسیر لە ناخ و دەرەوەی ئینسان دەکاتن، هەم دڵی دەلەرزی دێتە تۆقین، هەم لە ڕەنگ و ڕووی ئەو کەسە پێوەی دیارە کە ئەو کەسە دەترسێ. لۆیە خوای گەورە دەفەرمێ لأنتم أشد رهبة في صدورهم، لە ناو دڵتاندا زۆر ئیماندار لە بەرامبەر یعنی کافرەکان ئیمان لە زیاتر دەترسێ لە ئیمانداران من اللە، چونکە خۆیان بە حەق نەناسیوە، لۆیە ترس و تۆقیان زۆر ترسیان هەیە لە ئیمانداران، ئەوەندە لە خوا ناترسێن. بەڵام لۆ خوای گەورە دەفەرمێ لأنتم أشد رهبة في صدورهم من اللە، یعنی ئەوەندە لە ئیماندار دەترسێن لە خوا ناترسێن. لۆ؟ چونکە. ئەوانە بەڕاستی وەکو پێویست خوایان نەناسیوە. وما قدروا اللە حق قدری، بەو شێوەی کە شایستەیە خوای گەورەیان نەناسی. لۆیە کە کەسێ خوای نەناسی بەڕاستی خۆشی ناوێ، لێشی ناترسی لە حەڕامەکان بە دوور بکەویتن. لۆیە خوای گەورە دەفەرمێ ذلک بانهم قوم لا یفقهون، لەبەر ئەوەی ئەوانە خەڵکانێکن چینەکن، ئەوانە خەڵکێکی نەزان و نەفامن. کەلیمەی فقه دەفەرمێ الفقه كل الفقه الخوف من الخالق، ئەو پەڕی شارەزایی و زیرەکی ئینسان لەوەیدا لە خوا بترسێ، لە خالیقەکەی بترسێ، و هەروەها ومحبته مقدمة على غيرهما. دەفەرمێت الفقه كل الفقه الخوف من الخالق ورجاؤه ومحبته مقدمة على غيرها. دەبی ئەو پڕی ترس لە خوا هەبی، لە بەرامبەر ترس لەگە خوا ئومێدت بە ڕەحمەتی خواش هەبیتن، ترسەکەت وان لێ نەکا بێ ئومێد بی لە ڕەحمەتی خوا، نا هەردووکی دائیمەن دەبی خەوف و ڕەجا لە بەرامبەر یەکتر بابیتن. ئەوەش تەفسیری شێخ سەعدی باسی کردووە. و هەروە ئیبن عاشور لە تەفسیرەکەی خۆی دەڵێ وصف الرهبة بأنها في قلوبهم، خوای گەورە وەصفی ڕەهبەی کردیە کە لەناو دڵیانە، لۆ ئەی أنها خفية شاراوەیە، ئەی أنهم يتظاهرون لحرب المسلمين، بە ئاشکرا دەڵێن ئێمە شەڕ لەگەڵ موسڵمانان دەکەین، ويتطاولون بالشجاعة، ملی خۆیان سنگی خۆیان دەردەپەڕێنن، كأنه کەسانی زۆر ئازان، ليرهبهم المسلمون، لۆی ترس بخەنە ناو دڵی موسڵمانەکان، وما هم بتلك في الحقيقة، بەڵام لە ڕاستیدا ئەو پیاوە نین، ئەو جۆرە کەسە نین. و هەروەها بەڵێ کەواتە لێیە لێرە خوای چ دەفەرمێ؟ ولكنه ذلك بأنهم قوم لا يفقهون. کەلیمەی فقه لە زمانی عەڕەبی یەعنی الفهم، ها الفهم، بەڵام عیلم خوای گەورە نافەرمێ ذلك بأنهم قوم لا يعلمون، نا يفقهون، لەبەر ئەوەی فقه یەعنی فهم تێگەیشتن، واتە لەبەر ئەوەی ئەوانە فهم و تێگەیشتنیان نییە بەرامبەر بە ناسینی خوا. یەعنی ئینسان کو دەگاتە ناسینی خوا؟ کەینێ ئومێد و ڕەجای بە خوا دەبیتن، کەینێ ترسی لە خوا دەبی، ئەو کاتێ خوای بناسی. لۆیە زانایەک دەفەرموێ ئینسان ئەگەر لە شتەکی ترسا لێی هەردێ، بەڵام چەند ئینسان لە خوای بترسێ زیاتر حەز دەکە لێی نزیک بیتەوە، چونکە دەزانی ئەو ترسە لە مەسڵەحەتی ئەوەیە کەوا ئەو ئینسانە بەرەو خۆشیەکی ئەبەدی هەتاهەتایی بگەیتن، لە مەسڵەحەت و بەرژەوەندی ئەو ئینسانەیە بیپارێزی لە دنیایێ، لە حەڕام، لە شتی خراپ، لە شتی لە شتانێک کە لە بەرژەوەندی ئەو ئینسانەیە. ئەوجا خوای گەورە دەفەرموێ لە ئایەتی دواتر لا یقاتلونکم جمیعا الا فی قری محصنە، ئەو جوولەکانە ئەهلی کیتاب مونافقەکانیش لەگەوان کە دژایەتی موسڵمانان دەکەن لا یقاتلونکم ئەی ئیمانداران ئەوان شەڕ لەگەر ئێوە ناکەن جەمیعا هەمووی بە یەک دەنگ بە یەک دەست، یەعنی تەبا و تفاقی لە ناوانە نییە، هەموویان کۆک بن یەک دەنگ بن لە دژی ئێوەی موسڵمان. کاتێک کە شەڕیشتان لەگەر بکەن شەڕی ڕووبەڕوو ناتوانن بکەن، چونکە کەسانێکی ترسنۆکن، کەسانێکی جەبانن، الا فی قری محصنە، لە کاتێکدا شەڕ لەگە ئێوە بکەن لە ناو دێ و گوندەکانی خۆیان، محصنە واتە ئەو شوێنانەی کەوا حەسنی تێدا واتە قەڵای تێدایە، قەڵایان دروست کردیا خۆیان لەو قەڵاکە نایە لەوێ دەر ئەگە تیربارانی موسڵمانان بکەن، ئەگەنە ناتان ڕووبەڕوو شەڕ لەگە موسڵمانان بکەن. ئەوە سیفەتی جوولەکەیە، دائیمەن جوولەکە ئەو جورئەتەی نەبووە بەرامبەر بە موسڵمانان ڕووبەڕوو شەڕ بکە. ئەگە شەڕی تەکنەلۆجیا نەبی ئەوڕۆ وەڵڵاهی هەموو جوولەکەی دونیا بای 10 ڕۆژیش نییە، بەڵام کاتێک کە ئەوان تەکنەلۆجیاکەیان هەیە لۆیە بەڕاستی زاڵن بەسەر هەموو دنیا ئەوڕۆ. ئەو من وەڕائی جدور، یان کاتێک کە شەڕ دەکەن لە پشتی دیوارەکانەوە، ئەو من وەڕائی جدور واتە لە ناو قەڵاکانیان کە کردیتیانە قەڵغانێک لۆ خۆیان لە پشتی ئەو دیوارانەوە شەڕ لەگەرتان دەکەن. ئەو من وەڕائی جدور لە هەندێک تەفسیری تر واتە شەڕ دەکەن بە ناڕاستەوخۆ موسڵمان لەگەر موسڵمان یان خەڵکی تر، خەڵکی تر. بەکار دەینن لۆی لە موسڵمانان بدەن، ئەوان لە خۆیان بەس سەیر دەکەن، ئەوان ئاگرەکە خۆش دەکەن، لۆیە ئەها خوای گەورە دەفەرمێ، کلما اوقدوا نارا للحرب اطفاها اللە، ئەو جوولەکانە عادەتیان وابوو هەر کاتێک ئاگرێکی شەڕ و جەنگ و گیان هەڵدەگیرسان، خوای گەورە دەفەرمێ، اطفاها اللە، خوای گەورە دەیکوژاندەوە و لەناوی دەبرد و شەڕەکەی نەدەهێشت. بأسهم بینهم شدید، ئەو جوولەکانە بەڕاستی هەمیشە و بەردەوام ناتەبایی، ناتفاقی، بەئس واتە پەرتەوازەیی لە بەینیان، شدید زۆر زۆر ئەوانە دژ بەیەکن، زۆر ڕقیان لە یەکتر دەبتەوە. دەفەرمێ ئەو ئایەتە بەڵگەیە لەسەر چی؟ وفيه تربية للمسلمين ليحذروا التخالف والتدابر، ئەوە ئاگادارکردنەوەی موسڵمانە سیفەتی دژایەتی کردنی یەکتر، موسڵمان لەگەر موسڵمان نابی ئەو سیفەتە لەناو موسڵمان هەبی، نابێ موسڵمان پشت لە یەکتر بکا، ئەوە سیفەتی جولەکانە، ان الامة لا تكون ذات بأس على اعدائها، ئەی ئومەتی ئیسلام موسڵمانان زەبر و زەنجیان نابی، هەیبەتیان نابی بەرامبەر بە دوژمنانی خۆیان، الا اذا كانت متفقة الضمائر، ئەگەر لە ناو هەناوی خۆیان لەگەر یەکتر تەبا و تفاق نەبن. ئەوەش ئیبن عاشور ڕەحمەتی خوای لەسەر بێ لە تەفسیرەکەی باسی کردووە. کەواتە لۆیە لێرە دەفەرمێ تحسبهم جميعا، ئێوە وا هەست دەکەن کە ئەوانە یەک دەستن، یەک دەنگن، یەک هەست و نەست و ڕەنگن، وقلوبهم شتى، بەڵام لە ناو دڵیاندا ئەوانە پەرتەوازەن، چەند ڕا و بیر و بۆچوونەکیان هەیە، لەگەڵی یەک نین. بۆیە تەمەشا بکە ئیمامی قوشەیری ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرموێ، اجتماع النفوس مع تنافر القلوب اصل كل فساد، دەفەرموێ ئەگەر ئینسانەکان، خەڵکەکە، لەگە یەکتر بیتن، نێزیک بن، لە یەک سەف نوێژێ بکەن، بەڵام مع تنافر القلوب، بەڵام دڵیان لەگە یەکتر پەرت بیتن، دڵیان لەگە یەکتر دوور بی، دەفەرموێ ئەوە هۆکاری هەموو خراپەیەکە، دەبتە هۆکاری حەسەد، دەبتە هۆکاری ئەوەی کەوا کەیفیان بە یەکتر نێ، ڕقیان لە یەکتر بتەوە، حەسوودی بە یەکتر ببەن، پیلانگێڕی لەگەڵ یەکتر بکەن. وموجب كل تخاذل، وە هۆکاری ئەوەیە کەوا ئەو کەسە بەڕاستی مایەی شەرمەزاری و سووک و ڕسوایی و زەرەرمەندیەکی زۆر زۆر گەورە بێتە سەر ئەو ئینسانە. ومقتضى ومقتضا لتجاسر العدو، هۆکاری ئەوەیە دوژمنان جەسارەت بکەن، بوێرن زاڵ بن بەسەر ئەو موسڵمانە شەڕیان لەگە بکەن. واتفاق القلوب یوجب الظفر والنصر، بەڵام بەیەکگەیشتنی دڵەکان، لەیەک نزیکبوونی دڵەکان هۆکاری سەرکەوتن و بردنەوەی موسڵمانانە، ئەوەش ئیمامی بوقاعی ڕەحمەتی خوای لەسەر بێ لە تەفسیرەکەی خۆی هینایتی. لۆیە بەڕێزان خۆشەویستان خوای گەورە سبحانە وتعالی لێرە کە باس دەکا دەفەرموێ چی؟ داوامان لێ دەکا، یەعنی لۆیە ئینسانی ئیماندار ئەوە هۆکارێکە لەوەی کەوا زۆر ئاگادار بی، یەعنی ئەوە تەحزیر و ئاگاداری ئیماندارە، نابی سیفەتی جوولەکە لە ناو موسڵمانان دابی، سیفەتی کافرەکە لە ناو موسڵمانان دابی، دەبی بە پێچەوانەوە، دەبی موسڵمان لەگەیەکتر یەک ڕا و یەک دەنگ و یەک ڕەنگ و یەک هەست و نەست و بیتن. لۆیە تەمەشا بکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە موسڵمانانی ئامادە دەکرد لۆ جەنگ و غەزا و جیهادەکان، موسڵمانانی وەکو سەفی نوێژ ڕێک دەخست. ئەوە ئایەتی قورئانە، خوای گەورە دەفەرمێ ان اللە یحب الذین یقاتلون فی سبیله صفا کانهم بنیان مرصوص. خوای گەورە ئەو موسڵمانانەی خۆش دەوێ، ئەو ئیماندارانەی خۆش دەوێ کاتێک کە جەنگ دەکەن لە پێناوی خوا، صفا وەکو یەک ڕیزوان، یەک دەنگن، یەک ڕەنگن، یەک هەستن، یەک بیر و بۆچونیان هەیە کە سەرخستنی دینی خوای گەورەیە، کانهم بنیان مرصوص. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە یەکێک لە جەنگەکان موسڵمانانی ڕیز کرد وەکو سەفی نوێژ، ئینجا شان بە شان پێ بە پێ یەکی نێزیک کردنەوە. ئاوا پێغەمبەری خوا لەو سەفە دەهات و دەچوو، هەموو سەفەکانی ڕێکخست، تیرێکی بەدەستەوە بوو، تیر، ئاوا موسڵمانەکانی پێ ڕێک دەخست، حەتتا یەک لە سەحابەکان ناوی سەوادی کوڕی غوزەیەیە بوو، ئەو سەوادە قیتێک زگی هاتبووە دەرێ، تەبعەن ئەو برین جلکەی کە لەبەری بوو. بەشی هەبوو قەلبی نەکردبوو تۆزێ زرچی ڕووت بوو پێغەمبەری خوا بە تیرەکەی ئاوا لە زرچی سەوادی دا بە فەرمووی یا استوی یا سەواد ئەی سەواد جوان ڕابوەستە ڕێک ڕابوەستە سەواد کشاوە و ئینجا پێغەمبەر فەرمووی ئەی موسڵمانان هەر کەسێک مافێکی لەسەر منە حەقەکی لەسەر منە با داوام لێ بکاتەوە پێش ئەوەی ڕۆژی قیامەت بێ چونکە لە ڕۆژی قیامەت دینار و درهەم نییە. ئەها پێغەمبەری خوا دەوێ بە دڵەکی ڕاست و دروست بە بێ ئەوەی حەقی هیچ کەسی لێ بکا پێغەمبەری خوایە ئەوە تەعلیمە لە بۆ ئێمەی ئوممەت بۆیە سەوات هات گوتی یا ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم من حەقەکم لە کنتووە گوتی چی ئەی سەوات گوتی ها تازە بە تیرەکە لە زجی منت دا و عەزیەت و ئازارت پێگەیاندم پێغەمبەر فەرمووی وەرە لێم بدەوە ئەی سەوات ئەوە تیرەکە تەوان ئەو هاوەڵانە هەموو تەمەشا دەکەن ئەو سەوات داوای چی لە پێغەمبەری خوا دەکا تۆڵە لە پێغەمبەری خوا وەرگرتەوە طبعا وتیان ئەی سەوات چۆن ئەو داوایە لە پێغەمبەر دەکەی چیت دەوێ دەدەینێ ڕازیت دەکەین گوتی وەڵا مافی خۆمە ئیلا داوا دەکەمەوە طبعا سەحابە هات ئەی سەوات چیت دەوێ لە ماڵی دنیا دەدەمێ بەس تخوا ئەو تۆڵەیە لە پێغەمبەری خوا مەکەوە گوتی مافی خۆم و ئیلا داوای لێ دەکەمەوە پێغەمبەری خوا تیرەکەی دادە سەوات هاتە بەرامبەر سەوات گوتی ئەی سەوات ئەوە زجی من و ئەوەش تیرەکە لێم بدەوە. فەرمووی ئەخر یا رسول اللە لەو کاتەی لە منت دا زجی من ڕووت بوو زجی لە پۆشاکی لەسەر نەبوو. پێغەمبەری خوا ئاوا زلەکەی خۆی هەڵکرد فەرمووی ئەی سەواد ئەوە زجی من فەرموو لێم بدەوە. اللە اکبر. سەواد لەو کاتەدا کە پێغەمبەری بینی صلی اللە علیه وسلم باوەشی لە پێغەمبەری خوا دا پڕ بە دڵ و دەوی خۆی زجی پێغەمبەری خوای ماچ کرد. پێغەمبەر فەرمی ئەوە چ بوو ئەی سەواد؟ فەرمووی ئەی پێغەمبەری خوا من تۆڵە لە تو ئەگرمەوە وەڵاهی عەزم کرد ئەوە جەنگە و شەڕە بەر لەوەی ڕووی بەڕووی دوژمنان بۆ نازانم دەردەچم یان لە ناو دەچم و دەمرم حەزم کرد پێستەم بە پێستەی تو بکەویتن الله ئەکبەر ئەوە خۆشەویستیە ئەوە محەبەتە ئەوە تربیەتی ئیمانیە لە ناو مسلمانان ئینجا خوای گەورە دەفەرموێ ذلك لۆیە حاڵی جوولەکەکان ئەوهایە، بأنهم قوم لا یفقهون، لەبەرئەوەی خەڵکانێکی، ذلک بأنهم، بۆیە حاڵی وان وایە، ذلک بأنهم قوم لا یعقلون، خەڵکێکی نەزانن، نەفامن، بێ عەقڵن، فالعقل مدار الاجتماع والهوی مدار الفرقة والاختلاف، ئیمامی بقاعی دەفەرموێ، عەقڵ هۆکاری ئەوەیە کە خەڵک لێک نێزیک بکەوتەوە. ها تەمەشاکە دوو کەس کێشەیان دەکەوتە بین ئەگەر بە عاقڵانە ئەگەر بیر بکەنەوە یعنی بە شەرعی خوا بکەن بە عەقڵ بەکاربینن لێک نێزیک دەکەونەوە بەڵام ئەگە بە دوو هەوا و ئارەزووی بکەون شەیتان بکەون زیاتر پەرتەوازە دەکەوتە بینیان ئینجا خوای گەورە سبحانە وتعالی حاڵی ئەو جوولەکانە دەشوبێنی بە حاڵی چێ بە حاڵی قەومەکانی پێشی دەفەرموێ، کمثل الذین من قبلهم قریبا، حاڵی وان، بەسەرهاتی ئەوان وەکو حاڵ و بار و کار و ساتی حاڵی قەومەکانی پێشی بوونە، کمثل الذین من قبلهم، وەکو حاڵی ئەوانەی کەوا پێشی ئەوان، قریبا، زۆر لە پێش نەبوو، وەکو کە قریبا یان نزیک بوو لە حاڵی وان، کاتێک کە خوای گەورە نمونە دێنیتەوە بە حاڵی وان دەفەرمێ ذاقوا وبال امرهم ئەوان ئەو ئێش و ژان و ناخۆشێکی زۆریان چەشت. طبعا خوای گەورە کە دەفەرمێ کالذی کمثل الذین من قبلهم نمونەیان وەکو نمونەی ئەوانەی پێشی ئەوان کە لە مێژ نییە ئەوەیان بەسەرهات قەریبان لە تەفسیرەکان دەڵێ واتە لە جەنگی بەدر ئەوەی کە بەسەروان هات ذاقوا ئێش و ژان و ناخۆشێکی زۆریان بەسەرهات لە جەنگی بەدر. وبال امرهم و هەروەها ئەو پەڕی سزا و تۆڵەیان لێ ستندراوە، کەلیمەی وبال واتە العقوبە یەعنی شدة العقوبە واتە ئەو پەڕی ئێش و ژانیان بەرکەت و سزایەکی زۆر خراپیان درا لەلایەن موسڵمانانەوە لە جەنگی بەدر وەکو ئیمامی بەغەوی ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرمێ الوبال شدة العقوبە التي وقعت في بدر. ئەو پەڕی تۆڵە و سزایان لێ کراوە، تۆڵەی هەموو ئەوەی لە شاری مەککە لەو ئێش و ژان و ناخۆشیەی کە موسڵمانان بەسەریان داهات. ئەوە لە دنیایێ 70 کەسیان لێ کوژرا، 70 کەسیان لێ بەدیل گیرا، ئینجا ولهم عذاب الیم، ئەوە سزایەکی دنیاییە، ئەوە وەبالێکی عقوبەیەکی دنیاییە. لە قیامەتێش ولهم عذاب الیم ئێش و ژان و عەزابێکی جەهەنەمی زۆر سەختیان لە پێشە خوا پەنا بەم بدا. حاڵی ئەو مونافقانە کاتێک لە بەینی جوولەکەکان و موسڵمانان دەهاتن و دەچوون وەکو چی وایە؟ کمثل الشیطان نمونەیان وەکو نمونەی شەیتان وایە. شەیتان چۆنە؟ چییە؟ اذ قال للانسان اکفر یەعنی نمونەی مونافقەکان کە دەیانگۆتە جوولەکەکان ئێمە پشتیوانین گۆین ئێمە لەگەڵ ئێوەین ئەو جارە دەهاتنۆکن پێغەمبەری خوا صلی الله علیه دەیانگۆ ئەی محمد ئینا معکم ئێمە لەگەڵ ئێوەین ئێمەش ئیماندارین لەو حاڵیان وەکو چی وایە؟ وەکو نمونەی شەیتان وایە اذ قال للانسان اکفر کاتێک کە هەوڵ دەدا شەیتان ئەو ئینسانە کافر بکا فلما کفر کاتێک ئەو ئینسانە بەجێی شەیتان دەکا و کافر دەبی قال ئینی بەریء منک ئەو جە شەیتان دەرێ واللهی ئەم بەریم لە تۆ ئەمن بەدوورم لە تۆ ئەمن هیچ پەیوەندیەکم بە تۆ نییە لەبەر ئەوەی ئینی ئەخاف اللە رب العالمین لەبەر ئەوەی ئەمن لە خوا دەترسێم ئەو خودای رب العالمینە یعنی یەکێک لە صفاتی شەیتان چییە؟ خلاف الوعد وعد و بەڵێنەکەی خۆیان جێبەجێ ناکەن ئەو منافقانەش وعد و بەڵێنەکەی خۆیان جێبەجێ نەکەن نە پشتیوانی جوولەکەکانیان کرد نە پشتیوانی ئیماندارانیان کرد درۆیان کرد ڕاستیان نەکرد یەکێشتر لە سیفاتەکانی جوولەکە لە سیفاتی شەیتان درۆیە منافقانیش درۆیان کرد یەکێک لە سیفاتەکانی شەیتان هەڵخەڵەتاندنی خەڵکە دائیمە شەیتان ئینسان فریو دەدا وغرهم بالله الغرور شەیتان غرور یعنی الشیطان شەیتان خەڵکی فریو دەدا هەڵی دەخەڵەتێنتن ئەوانیش صفەتی خیداع یخادعون الله والذین آمنوا ئەوە صفەتی منافقانە یعنی سبحان الله چ صفەتێکی شەیتان هەیە لەو منافق و دووڕوانە خڕبوویتە خوا پەنا بە بدە یا ڕەبی ئینجا خوای گەورە دەفەرمێ فکان عاقبتهما انهما فی النار عاقبەتی منافقەکان و لەگە شەیتان هەردووکیان پێکەوە کە لە صفات لێک نێزیکن هەردووکیان انهما فی النار لە ڕۆژی قیامەتێ دەخرێنە ناو ئاگری دۆزەخ خالیدەینی فیها هەردووکیان بە نەمری هەتا هەتایی لە ناو ئاگری دۆزەخ دەمێننەوە. حاڵی مونافقەکان خوای گەورە کە باسیان دەکا و دەفەرموێ، ان المنافقین فی الدرک الاسفل من النار، حاڵیان زۆر پەرێشان و سەختە، شوێنیان زۆر زۆر ئەو پەڕی نهۆمی خوارەوەی ناو دۆزەخە خوا پەنامان بدا. لەگە شەیتان پێکەوە لەوێندەرێ لەناو دۆزەخدا دەبن خوا پەنامان بدا. لۆیە ئەوەی کە زۆر مهیمە هەر کەسێک دۆستایەتی هەر کەسێک بکا بەڕاستی ڕەفیقی ویە لە دینیا و لە قیامەت خوا پەنامان بدا لۆیە زۆر میهیمە ئینسانی ئیماندار بزانی ڕەفاقەتی چێ دەکا بزانی دۆستایەتی چێ دەکا دەبێ ئینسان ئاگەدار بی وذلک جزاء الظالمین ئەوە سزای خوای گەورەیە ئەوە تۆڵەی خوای گەورەیە لە بۆ ئەو کەسانی کە ظالمن کە مشریکن کە کە خوانەناسن کافر و بێدین و ستەمکارن. ئینجا خوای گەورە دەفەرمێ یا ایها الذین آمنوا ئەی ئیمانداران ئەوە حاڵی منافقانتان لۆ بەدەرکەت ئەوە شەیتانیشتان دیت کە شەیتان بە چ شێوازێک خەڵک هەڵدەخەڵەتێنی چی بەو منافقانە کرد بە چ دەردەکی بردن ئێوەش پەند وەربگرن ئەی ئیمانداران اتقوا الله ئەگە دەتانەوێ خۆتان بپارێزن لە صفەتی شەیتان و نیفاق اتقوا الله تەقوای خوای گەورە بکەن. التقوی مەعنای چیە؟ الوقایە واتە بەربەستێک دابنێن لۆوەی نزیک نەبنەوە لە نیفاق، نزیک نەبنەوە لە کوفر، نزیک نەبنەوە لە شەیتان، زۆر ئاگەداربن نزیک نەبنەوە لە حەڕامەکان. التقوی هی ان تجعل بینک وبین محارم اللە حاجزا وسترا، ئەوەیە پەردەیەک، بەربەستەک لە نێوان خۆت و شتە حەڕام کراوەکان دابنێی. التقوی الخوف من الجلیل، ترسانە لە خودای خاوەن شەرب و شکۆ و بە هەیبەت و گەورە، الخوف من الجلیل، والعمل بالتنزیل، کردار و کارکردنە بە قورئان و دۆستایەتی کردنی قورئانە، والاستعداد لیوم الرحیل، خۆ ئامادەکردنە لە بۆ ڕۆژی سەختی قیامەت، والقناعە بالقلیل، ڕازی بوونە بە شتێکی کەمی دنیایی تەماع نەکەی لە بۆ شتی حەڕام ئەوە تەقوایە خوای گەورە دەفەرموێ اتقوا اللە لە خوا بترسن کە بەڕاستی تەقوا نزیکترین. ڕێگایە مرۆڤ بباتە بەهەشت. بزانە تەمەشا بکە شەرت نییە هەموو ئیماندارەک بستە بەهەشت نا یەکە و سەر دەچی بە بێگومان ئەوەی ئیماندار بی دەستە بەهەشت بەڵام ڕاستەوخۆ دەچی نا بەڵام هەموو متەقیەک بە دەقی چەندین قورئان ڕاستەوخۆ لە بەهەشتە إن المتقين إن للمتقين مفازا إن المتقين في جنات ونهر إن المتقين في مقعد صدق عند مليك مقتدر اللە لۆیە ئەگەر ئەگەر بەهەشتت دەوێ ئەگەر دەتەوێ بە بێ خەوف و خەتەر ڕاستەوخۆ دوای مردن بەرەو بەهەشت بچی اتقوا اللە لە خوا بترسە ولتنظر نفس ما قدمت لغد ولتنظر هەموو ئینسانێک هەموو مرۆڤێک هەموو خاوەن نەفسێک با بیر بکاتەوە ولتنظر معنای بینینی چاو نییە با سەیر بکە نا یعنی بیر بکەوە فکر کەوە ورد بەوە ما قدمت لنفس چت پێشکەش کردیە لغد لە بۆ ئەو قیامەتەی کەوا هەندە نزیکە لە بۆ ئینسانی ئیماندار وەکو ئەوەی وایە بەیانی بێتن یعنی خوای گەورە کە دەفەرمێ لغد واتە زۆر زۆر نزیکە دەفەرمێ صیغة الماضی فيه الحث فيه الحث على المسارعة لۆیە پەلە بکە قیامەت زۆر نزیکە فی تقدیم صالح الاعمال کە ئینسان هەرچی کرداری چاکە پێشکەشی بکە لە بۆ ئەو ڕۆژە سەختەی کە ڕۆژی قیامەتە لەبەر ئەوەی لا يملك الإنسان إلا ما قدم في الماضي ئەوەی لە دەستی ئێمەیە ئەوەی لە ڕابردوو کردیتت ئەدی مستقبل والمستقبل ليس بأيدينا مستقبل لە دەستی ئێمە نییە. یەعنی مستەقبەل دەقەچکە، ئەمە نازانین دەگەینە دەقەچکە یان نا، ئەوە ئیمامی شەنقیطی لە تەفسیرەکەی خۆی باسی دەکاتن، کەواتە لۆیە ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللە، جارێش تر خوای گەورە دەفەرموێ واتقوا اللە، لە خوا بترسن. طبعا ئایەتی یەکەم اتقوا اللە ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللە یەعنی تەقوای خوای گەورە بکەن جارێش تر لۆ؟ لۆی ئەو کردارانەی کە دەیکەی عەمەلی ساڵح بی، خۆت بە دوور بگری لە عەمەلی خراپ، ئینجا ئەو عەمەلانەی کە دەیکەی خالیصا مخلصا لە پێناوی خوا بی، ئەگەر وات کرد ان اللە خبیر بما تعملون بێگومان خوای گەورە ئاگەدارە بە هەر کردارێک کە ئینسان ئەنجامی دەدا. شێخی سەعدی ڕەحمەتی خوای لەسەر بێ لە تەفسیرەکەی دەفەرموێ، هذه الآیە اصل فی محاسبە النفس، ئەو ئایەتە بەڵگەیەکی زۆر زۆر گرنگە لەوەی کە موسڵمان هان دەدا لەوەی هەمیشە و بەردەوام موحاسەبە و سەرزەنشت و لێپرسینەوە لەگەڵ نەفسی خۆی بکات و بزانی چەندی بڕیە و چەندی ماوە. تەوەری چوارەم سوود و پەندە هەڵێنجراوەکانی ئەو چەند ئایەتە پیرۆزە، یەکەم خوای گەورە موسڵمانی بەڕێز و شکۆمەند کردووە. هەمیشە بێ باوەڕ بە بێ باوەڕان ترسیان زیاترە لە موسڵمانان تا لە خودای گەورە، زانست و زانیاری هۆکاری لە خودا ترسانە، هەروەک پێویستە موسڵمان بە ڕواڵەت هەڵنەخەڵەتێ، ئەوەی گرنگ و کاریگەرە دڵ و ناخی مرۆڤە. خاڵی دووەم، بێ باوەڕان هەمیشە یەک دەنگ و یەک ڕا نین، بەڵکو پەرتەوازە و لێکترازاون، ترسنۆکن لە کاتی شەڕدا لەگەڵ موسڵمانان، پەرتەوازەی و لێکترازان هۆکاری بیرنەکردنەوە و بەکار نەهێنانی ژیری و عەقڵە. تەوەری خاڵی سێیەم، خودای گەورە نموونەی بەرجەستەیی و ڕاستەقینە دەهێنێتە دەهێنێتەوە بۆ بێ باوەڕان، بەڵام ئەوەی سوود و پەند وەردەگرێت لە نموونە و بەسەرهات تەنها کەسانی هۆشمەند و ژیر و تێگەیشتوون، بێ باوەڕانیش لە ژیری و هۆشمەنی بێ بەشن، بۆیە. پەند وەرناگرن. خاڵی چوارەم، هەندێ جار خراپە و پیلانی مرۆڤ مرۆڤە، هەندێ جار خراپە و پیلانی مرۆڤ لە خراپە و پیلانی شەیتان خراپترە، هەر وەک گوێڕایەلی گوێڕایەلی کوێرانەی مرۆڤ بۆ هەر کەس و چین و مرۆڤ کۆمەڵێک خۆی بەم گوێڕایەلیە تاوانبار دەبێت، مرۆڤ لە ناخ و دەروونەوە لە کێ نزیک بێت کاریگەری لە هەڵسوکەوتی و ئاکاری دەکات. واتە کە خوای گەورە دەفەرموێ كمثل الشيطان یعنی کەسێک کە لە شەیتان نێزیکە ئەوە دەبتە هاوەڵی وی خوا پەنامان بدا ئەو کەسێک کە دەبتە ڕەفیقی شەیتان ئەوە بەڕاستی زۆر زۆر خەتەرە لۆیە ئینسان دەبی ئاگدار بی بەڕاستی خوای گەورە دەفەرمێ إن المبذرين كانوا إخوان الشياطين یەعنی هەندێک سیفەت هەیە سبحان اللە لە شەیتانت نێزیک دەکاتەوە خوا پەنامەم بدە. خاڵی پێنجەم، تەنها موسڵمان خاوەن هەڵوێست و بە ئەمەکە. بەرامبەر دۆست و هاوڕێیانی، لە خۆشی و تەنگانە هاوڕێ و پشتیوانە بۆی، بە پێچەوانەی شەیتان و هاوسیفەتانی شەیتان. یەعنی ئیمسانی ئیماندار بەڕاستی بە وەفایە بەرامبەر برایەکەی خۆی، بەڵام ئەوەی سیفەتی شەیتان بی، ئەوەی منافق بی، ئەوەی کافر بی، وەڵڵاهی وەفای لە بۆ نزیکترین کەسی خۆی نییە. ها شەیتان کو بەڕەئەت دەکە لە خەڵکەکەی. خاڵی شەشەم، لە خودا ترسانی ڕاستەقینە بە زوبان و ڕواڵەت نییە، بەڵکو بە دڵ و دەروون و هەڵسوکەوت و ئاکار و ڕەوشتی جوانە. خاڵی حەفتەم، مرۆڤ باری تاوان هەڵدەگرێت تا خاوەنی ژیری و هۆش بێت، ئەگینا کەس باری تاوانی کەس هەڵناگرێت لە دوا ڕۆژ، یەعنی هیچ کەسێک تەحەمولی مەسئولیەتی هیچ کەسێک ناکا لە گوناح و تاوان. خاڵی هەشتەم، هۆکاری ڕێگای ڕاست و خواناسی ڕاستەقینە لە خودا ترسانە، ئەمەش تەنها بە ناسینی خوای گەورە دەبێت لەسەر بنەمای زانست و زانیاری و بیرکردنەوە و وردبوونەوە لە هۆکارەکانی ڕزگاربوون لە ناخۆشی و سەختییەکانی ڕۆژی دوایی. خودای گەورە لە ئایەتی كمثل الذين من قبلهم قريبا ذاقوا وبال أمرهم نمونە بۆ بێ باوەڕان لە جوولەکە و دووڕەکان دووڕووەکان دەهێنێتەوە بە لە ناوچوونی سەرکردە هاوبەش دانەرەکان لە جەنگی بەدر وەکو ئومەیەی کوڕی خەلەف وەکو ئەبوو جەهل ئەو گەورە پیاوانە هەمووی لە ناو چوون و لە دوای چەند مانجێک لە دوای جەنگی بەدر ئینجا بەنی نەظیریش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە دەرینان لە شاری مەدینە. سەبارەت بە ڕوونکردنەوەی بابەتێک خوای گەورە لێرە باسی شەیتانی فەرمووە سیفەتی شەیتانی باس کردووە شەیتان طبعا ناوی خۆی خوای گەورە لە قورآن بە ئیبلیس ناوی هێناوە شەیتان ئیبلیس سیفەتە لە کتێبەکانی ئیسرائیلی دەڵێ ناوی عەزازیل بووە ناوی عیزازیل بووە وەکو ئیسرافیل وەکو میکائیل ناوی عیزازیل بووە شەیتان سیفەتیتی واتە لە شەیتانە هاتووە یان لە شاتە یەشوتو هاتووە کەلیمەی شەیتان لە شەیتانە هاتووە یعنی ابتعد واتە هەمیشە شەیتان سیفەتی وایە خەڵک لە چاکە و ئیمان دوور دەخاتەوە لۆیە پێی دەوترێ شەیتان. تشیطن یەعنی تبعد یەعنی ئەو کەسە ئەو ئینسانەی بە دوور دەخاتەوە لۆیە پێی دەوترێ شەیتان. کەلیمەی ئیبلیس لە ئەبلەسە هاتووە واتە بێ ئومێد بوون ئەویش سیفەتی شەیتانە ئیبلیس سیفەتی شەیتانە. شەیتان کاتی خۆی مەخلوقێک بووە خوای گەورە خەلقی کردیە ئەسڵی لە جنە لە جنۆکەکان بووە بەڵام لەبەر زانیاری و زانستیەکی زۆر کە زۆر زۆر زانا بووە بەگەر جولەکەکان کەتیە و زۆر کەسەکی لە خواترسیش بووە بەگەر مەلائیکەتان بووە لۆیە خوای گەورە لە سوڕەتی کەهف دەفەرموێ وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن لێرە کە دەفەرموێ من الجن یەعنی ئەسڵی شەیتان جن بووە بەڵام لەبەر عیلم و زانست و زانیاریەکەی و لە خوا ترسەکەی بەگەر کۆمەڵی مەلائیکەتان کرد کە خوای گەورە فەرمانی کرد بە مەلائیکەتەکان سەجدەی ڕێز لۆ باوکە ئادەم بەن ئەو نەیبرد لەخۆ بایی بوو بە لە خوا ترسی و بە عیلمەکەی بۆیە ففسق عن امر ربی لە فەرمانی خوا دەرچوو خوای گەورە لەعنەتی لێکرد وە سیفەتی شەیتان وایە تەبعەن خوای گەورە کە دەفەرمێ قال اني بريء منك ئەو ئایەتە لە سوڕەتی ئەنفال خوای گەورە هەمان ئەو ئایەتەمان لۆ باس دەکاتن دەفەرموێ لەو کاتێک کە پێغەمبەری خوا اذ تستغیثون ربکم فاستجاب لكم پێغەمبەری خوا پەنای بردە بەرخوای گەورە هاوکاری و کۆمەچیان بکا لەو جەنگەدا ئینجا خوای گەورە وەڵامی پێغەمبەری داوە انی ممدکم بثلاثة آلاف من الملائکە ئەی پێغەمبەری خوا من بە هاوارتان دێم پشتی پشتیوانیتان دەکەم بە دابەزاندنی 3000 مەلائیکەت ئەو مەلائیکەتانە کە دابەزین لۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شەیطان تاڵ مەلائیکەتەکانی بینی لۆیە لەوێندرێ قال إني بريء منك إني أرى ما لا ترون وتی ئەوەی ئەمن دەیبینم لۆیە شەیتان لەسەر شێوەی پیاوەک بووە هاتیە شەڕی کردیە لەگەر مشریکەکانی مەککەی کاتێک کە مەلائیکەتەکانی دیت هەرات گوتیان چێوە هەردێی ئەتوو تازە ڕێپیشاندەری مەبووین قال إني أرى ما لا ترون إني أخاف الله رب العالمين ئەوەی ئەمن دەیبینم ئێوە نایبینن هەر شوێنەک مەلائیکەتی لێبی. شەیتان تەبعەن جێی نابتەوە هەر دێ لۆیە ان الملائکە لا تدخل بیتا فیه کلب ولا صورە ئینسان دەبی ئاگە شەیتان لەو شوێنانە جێی نابتەوە. کردار کردن بەو ئایەتە یەک لەو خاڵانەی کە زۆر مهمە لەو ئایەتە ئەو ئایەتە بەڕاستی فێری تەزکیەمان دەکا. ئایەتی یا ایها الذین آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد تەزکیەش عیلمەکی سەر بەخۆیە بە دوو قۆناغدا تێدەپەڕی قۆناغی التخلیە خۆ ڕزگارکردن و بەتاڵکردن لە هەموو گوناح و تاوان و خراپەکاریەک و التحلیە و خۆ ڕازاندنەوە بە سیفات و کرداری جوان و باش ئومێدەوارین خوای گەورە لەو کەسانەمان بگێڕی کە ئەهلی تەزکیە بن کە ئەهلی خواناسی بن وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.